یەکێک لەو شتانەی کە لە ئێستایا زۆر زۆر گرنگی پێ ئەین بۆ هەر یەکێکمان بەداخەوە مۆبایلەکەی دەستمانە بەیانی لە خەو هەڵەسین پێش هەموو شتێک پێش نان خواردن پێش دەمشاوشتن پێش هەر شتێک دەستێک بۆ مۆبایلەکە بێن ناو جێگەکەمانەوە ڕەنگە دە دەقەیەک بە دەستمانەوە بێ بزانین چی ڕوویاوە چیمان نەزانیوە بۆ ئەوی کە ئێمە زووترین کات بیزانین بەردەوام لە هەوڵی ئەوەین کە زۆرترین ڕووداوەکان بزانین و بە زووترین کات ئەو ڕووداوەی کە ڕووی یاوە ڕووداوی هاتوچۆیە ڕووداوی کوشتنە بێگومان ڕووداوە ناخۆشەکان زۆرترینن بەردەوام حەزەکەین ئێمە یەکەم کەس بین بیزانین و لە لای ئێمەوە جارێکی تر پەخش بێتەوە و بڵاو بێتەوە بۆ هاوڕێکانمان ئەمە هۆکارەکەی چییە کە ئێمە بەردەوام حەزمان بە مۆبایلەکەیە بۆ ناتوانین مۆبایلەکەمان بۆ خولەکێک دابنین دایئەنین هەڵیەگرینەوە خێرا بە سەعات مۆبایلەکەمان بەدەستەوەیە بەردەوام بەدوای شتی تازەیا ئەگەڕێین بێ ئەوەی بزانین بۆچی ئەگەڕێین بە کاتژمێر بە دوو کاتژمێر لەسەر مۆبایلەکەمانین بێ ئەوەی هیچ سوودێکمان بینی بێ بێ ئەوەی زانی بێتمان بۆچی گەڕاوین ڕەنگە ئەو کاتە هۆشمان بێتەوە کە مۆبایلەکەمان شەحنی تیا نەماوە یا لە خۆیەوە بکوژێتەوە بیکەین بە شەحنەوە. گرفتەکان چییە بەهۆی زۆر بەکارهێنانی مۆبایلەوە و هۆکارەکانی چییە و چارەسەری ئەم دۆخە چییە؟ بەردەوام دەنووکمان لەسەر مناڵەکانمانە کە ئەڵێین بەردەوام مۆبایل بەکارئەهێنن بێ ئەوەی خۆمان ئاگاداری خۆمان بین کە گەورە ساڵانن ئەوانەی کە مۆبایل زۆرتر بەکارئەهێنن مناڵەکان چاو لەوان ئەکەن کە ئەوانیش لە ئێستادا گیرۆدەی مۆبایل بوون و مۆبایل بەکارهێنن. گفتوگۆیم تەوەراکەین بە میوانداری زۆر بەڕێز مامۆستا وەرزێ لەتیف پسپۆری پەروەردەیی مامۆستا سڵاوت لێبێ ئەم کاتەت باش. زۆر سپاس ئەم کاتەی بەڕێزتان باش. مامۆستا با بۆ دەست پێ بکەم بۆ ناتوانین بۆ ساتێک مۆبایلەکانمان لە خۆمان دوور بخەینەوە ئەگەر مۆبایلەکانمان لاوە نەبێ هەستەکەین شتێکی زۆر گەورەمان ون کردووە. زۆر باشە سەرەتا مۆبایل بووەتە بەشێکی دانەبڕاو لە ژیانی ئێمە و ئێمە ڕۆژانە مۆبایل بەکارێنین بۆ پێداویستی جۆراوجۆر بۆ جێبەجێکردنی ئەرکەکانمان، بۆ هەواڵپرسینی خزم و دۆستەکانمان، بۆ وەرگرتنی هەواڵ و گەیاندنی زانیاری. واتە خۆی لە خۆیدا بەکارهێنانی موبایل شتێکی خراپ و زیانبەخش نییە. بە پێچەوانەوە ئەکرێ سوودبەخش بێت ئەگەر ئێمە بە ڕێگە تەندروستەکەی سوودی لێ وەربگرین. لە ڕێگەی موبایلەوە توانین لەو بارەی کە خۆمان پسپۆڕین پسپۆڕەکەمان زیاد بکەین و خۆمان قوڵ بکەینەوە. لە ڕێگەی موبایلەوە توانین فێری زمانێکی نوێ بین، ئاشنا بین بە کلتوری جیاواز، خەڵکی دیکە بناسین و هەندێک کەس دەتوانێت بەکاری بێنێت بۆ بزنس. ئەمە بە دیوێکدا کەواتە موبایل توانێت شتێکی باش بێت، بەڵام ئەوەی جێگەی نیگەرانییە، ئەوەی کە جێگەی هەڵوێستە لەسەرکردنە ئەوەیە کە خەڵکی ئەمڕۆ بە گشتی خۆمان ناتوانین بە شێوەیەکی تەندروست موبایلەکانمان بەکاربێنین و ئەمەش لێکەوتەی خراپ و زیانی جدی بۆ سەر ژیانی ئێمە ئەبێت. هۆکارەکانی بەکارهێنانی موبایل چین؟ من سەرەتا پێم خۆشە باسی نیشانەکانی بکەین چۆن بزانین کەسێک موبایل زۆر بەکارەهێنێت. واتە ئالوودە بووە یان نا؟ بەڵێ کاتێک کەسێک ناو بەناو یاخود بەردەوام چەکی موبایلەکەی ئەکاتەوە لە هەر شوێنێک بێت واتە لە کۆڕێک بێت لە نێو دانیشتن بێت لە ئاهەنگ بێت لە دەرسی زانکۆ بێت لە میوانداری بێت لە هەر شوێنێک کاتێک بەردەوام و ناو بە ناو لە کاتی شۆفێری بێت چێکی موبایلەکەی ئەکاتەوە ئەمە یەکێکە لەو نیشانانەی کە ئەم کەسە ئالوودەی موبایل بووە کاتێک ناتوانێت چالاکیەکانی ڕۆژانەی ئەنجام بدات لە شوێنی کارەکەی یاخود ناتوانێت بەرپرسیارێتەکانی لە ماڵەوە بەرامبەر خێزانەکەی بەرامبەر منداڵەکانی بەرامبەر دراوسێی بەرامبەر خوشک و براکانی جێبەجێ بکات بە بۆنەی خراپ بەکارهێنانی موبایلەوە، ئەمەش یەکێکی دیکەیە لە نیشانەکانی دیکە. نیشانەیەکی دیکە ئەوەیە کە ئەم کەسە لە پەیوەندی کۆمەڵایەتی ئەکشێتەوە، واتە حەز بە تێکەڵبوونی خەڵک ناکات و وردە وردە بەرەو گۆشەگیربوون هەنگاو ئەنێت. ئەمەش نیشانەیەکی دیکەیە. نیشانەیەکی دیکە تێکچوونی سیستەمی خەویەتی. ناتوانێت لە کاتی خۆی بخەوێت و لە کاتی خۆی هەڵبسێت. لەوانەیە هەندێک لەو کەسانەی کە بەردەوام موبایل بەکارهێنن خەوی شەویان هێناوەتە ڕۆژەوە و بە شەو موبایلەکەن لە کاتێکا بەکارهێنانی موبایل بە ڕۆژدا لەوانەیە زیانی کەمتر بێت بە شەو بە بۆنەی ئەو تیشکەی کە لە شاشەی موبایلەکەوە دەرەچێت بۆ چاوی ئێمە. نیشانەیەکی دیکە ئەوەیە کە ئەم کەسە کۆتا چالاکی کە لە ڕۆژا ئەنجامیەدات یاخود لەسەر بێدی خەوەکەی چەیکردنی موبایلەکەیەتی کاتێک خەبەریە بێتەوە موبایلەکەی چەیکەکات بەشەوە و یەکەم شت کە بەیانیان ئەنجامیەدات دەستپێک و کۆتای مۆبایلەکەیەتی موبایلەکەی چەیکەکاتەوە یاخود سەیریەکات بە گوێرەی توێژینەوەیەک ئەو کەسانەی کە یەکەم چالاکی بە چەیکردنەوەی موبایلەکەیان دەست پێەکەن ئەوە یەکێک لەو نیشانانەیە کە دەریەخات ئەم تاکە ئالوودەی بەکارهێنانی موبایل بووە. سەبارەت بە هۆکارەکانی، تەبعەن. پێشەوەی بێینە سەر هۆکارەکانی من پێم خۆشە چەند شتێک بڵێم ئەم هۆکارانە لە هەموو کەسێکا وەکو یەک نییە واتە ئەکرێت هۆکارێک تەعبیر لە بەڕێزت بکات هۆکاری دووەمیان تەعبیر لە من بکات هۆکارێکیان تەعبیر لە کەسێکی دیکە بکات بە بڕوای خۆم یەکەم هۆکار نەبوونی مانایە لە ژیانی تاکە کاتێک تاکێک مانای لە ژیانیان نییە بەردەوام موبایل بەکارەهێنێت نازانێ بۆچی موبایل بەکارەهێنێت کاتێک پێی ئەڵێ تۆ خەریکی چیت ئەڵێ نازانم و کاتێک پێی ئەڵێ بۆچی لای نابەی موبایلەکەت ئەڵێ بۆچی لای ببەم یعنی کە لای ببەم چی بکەم مانا بابەتێکی زۆر زۆر جددیە ینی لە بواری دەروونناسیە کە نامەوێ بچمە ناو تەفاسیلەکەیەوە بەڵام بە کورتی بە ڕای مارتن سەلگمن دامەزرێنەری دەروونزانی ئەرێنی دەروونزانی ئەرێنی یەکێکە لە تازەترین لقەکانی دەروونزانی لە ساڵی 1948 لەلایەن دکتۆر سێڵگمان 1998 ببورن لەلایەن مارتن سڵگمانەوە لە ئەمریکا دۆزراوەتەوە. ئەم بوارە باس لە لایەنی گەشەکردن و پێشکەوتنی مرۆڤ ئەکات. چۆن مرۆڤێک لە ژیانێکی ئاساییەوە دڵخۆش بێت، چۆن یانی دەروونزانی تەنها باسی نەخۆشی و پەککەوتەیی و گرفتی مێشکی نەکات، باسی بەرەوپێشچوون و دڵخۆشی و شادی و بەدەستهێنانی ئامانجەکانیش بکات. ئەم لایەنە باسی ئەوە ئەکات. بە بڕوای مارتن سڵگمان ئامانج یان مانا لە ژیان واتە خزمەتکردن بە پڕۆسەیەک گەورەتر بێت لە خودی شەخس. واتە کاتێک تۆ لە دامەزراوەیەکا ئیشەکەی لە ڕێگەی تۆوە خەڵکانێک کۆمەڵێک زانیاری وەرەگرن ئەمە تۆ سوودێک گەیاندووە بەدەر لە خۆت. مانا بە ڕای ڤیکتۆر فرانکڵ لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە ئەگۆڕێت. واتە ئەو مانای کە لە ژیانی منا هەیە پەیوەست نییە بە ژیانی تۆوە. تۆش ئەبێ مانای ژیانی خۆت بدۆزیتەوە. چۆنە بۆ نمونە گەر ئێمە دوو باخەوانمان هەبێت کەسێکیان دایمە سەیری ئەوە کات کە باخەکەی ئاوەیات ئەم باخ ئاودانە دیکۆرێکی جوانەیات بەو مەنتیقە سەوزاییەکی جوانە خەڵکێن لێرە ئیسراحەتەکەن هەستەکا شوێن دەستی بە ژیانەوە دیارە ئەمە بێتە مانا لای ئەو بەڵام باخەوانێکی تر هەیە هەمان ئیشەکات بەڵام بەس چاوی لەوەیە کە لە کۆتایی مانگا پارەکەی وەربگرێت هەمیشە ئەرکەکەی و ئەو پارەی کە وەری ئەگرێت بەراوردی ئەکات ئەمە تو ناتوانین بڵێین بووەتە مانا لای ئەم کەسە مانا بە بڕوای ڤیکتۆر فرانکڵ هاندەری مرۆڤە بۆ ژیان. ئێستا لای فرۆید بەدەستهێنانی چێژ و ڕزگاربوونە لە ئازار، لای ئەدلەر بەدەستهێنانی هێزە، بەڵام لای فرانکڵ بە واتای مانایەت ئەو هاندانەی کە ئێمە وا لێکات بژین. بە بڕوای ئەو کاتێک ئێمە لە ژیانا مانا نادوزینەوە سەرقاڵە بین بە کۆمەڵێک شتی بێ ماناوە وەکو چی بەکارهێنانی موبایل وەکو خۆسەرخۆشکردنی بەردەوام وەکو خۆشاردنەوە لە پێسی ها ئێستا بینین کە مرۆڤ بەردەوام خۆیەکات بە سەگ و زەواج لەگەڵ پەرژینێکی قایم بێ زەواج لەگەڵ حیوان و ئەم شتان ناکات ئەوە بە بڕای من بێمانایی ژیانە. ئەمن نامەوێت بڕۆمە سەر تەفاسیلی مانا کە وە بابەتێکی زۆر زۆر قوڵ و فراوانە. خاڵی دووەم هەست نەکردنە بە ڕێزگرتنی خود یاخود پەراوێزخستنیەتی. ئەم پەراوێزخستنە مەرج نییە ئەم کەسە پەراوێز خرابێت لە کۆمەڵگا، بەڵام وا بیرەکاتەوە کە لە کۆمەڵگە پەراوێز خراوە. بەڵێ لەوانەیە پراوێزیش نەخرابێت بەڵام وا بیرەکاتەوە ئەم کەسە وا بیرەکاتەوە کە پەراوێز خراوە لە کۆمەڵگا بەڵێ ئەم گرنگی پێ نەدانە ئەکرێت بۆ سەرچاوەکەی بە بڕای ئەریک ئەریکسۆن بە بۆ مناڵی بگەڕێتەوە کاتێک لە قۆناغی مناڵی کە چەند زۆرێک لە دەروونزانەکان بڕوایان وایە کە بنیەتی کەسایەتی مرۆڤ لە پێنج ساڵیەوە دروستە بێت کەمە ڕای کۆتایی نیە بەڵام ڕایەکە بڕای وایە کە ئەم گرنگی نەدانە وایت لەکات کە یانی ئەم گرنگی نەدانە واکات کە ئەم کەسە موبایل زۆر بەکار بێنێت و ئاستەکە پەراوێز خراوە بە تعبیری فرۆید ئەم بەکارهێنانی موبایلە وەکو میکانیزمێکی بەرگری دەرونی بەکار ئەهێنێت لەبەر ئەوەی لەوێ هەست بە ئاسوودەیی ئەکات یانی لەم لەم بەکارهێنانی موبایلە ئەم تاکە هەست بە ئاسوودەیی ئەکات بەڵێ. باشە کاتە ئەم دوو هۆکارە لە پشتی کۆمەڵێک هۆکاری زۆرتریش هەن بەڵێ. جا ئێستا کاک وەرزێر با بێینە سەر ئەوەی کە لە ئێستادا ئەبینین ژمارەیەکی زۆر لە کەسانێک کە مۆبایل بەکارەهێنن ئالوودەی بوون ڕێگەکان چیە بۆ دەستبەرداربوونی بۆ کەمکردنەوەی ڕێژەی ئالوودەییەکە؟ زۆر باشە ئەو ڕێگانەی کە پێشنیار کراوە بۆ ئەوەی تاکێک یانی. بتوانێت دەستبەرداری ئەو مۆبایلە بێت یەکەم بۆ چارەسەرکردنی هەموو کێشەیەک تۆ پێویستە هۆکارەکانی بزانیت کاتێک هۆکارەکانی ئەزانیت بۆ خۆی جۆرێک لە جۆرەکان چارەسەرەکەشی بۆ دروستە بێت هەرچەند لەوانەیە تاکی ئەم سەردەمە ناهەقیشی نەبێت کاک وەرزەر چون هەر خودی کۆمپانیاکانی بەرهەمهێنەری مۆبایل بە ئەنقەست وایان کردووە کە تۆ بەشێکی زۆری ژیانت پێداویستەکانی لە ڕێگەی مۆبایلەکەوە ئەتوانێت بۆت بەردەست بێت بەڵام ئێستا لەویا لەوانەیە هۆشیار بوونی کەسەکە زۆر گرنگ بێت کە وای زۆر لێکا باشە ئالوودە ئەو نەبێت. comment ەی بەڕێزی یەک خاڵی بیر خستمەوە یەکێکی دیکە لە هۆکارەکانی ئالوودەبوون بە مۆبایلەوە تووشبوونە بە حاڵەتێک کە کە پێی ئەڵێن FOBO FOMO Fear of Missing Out FOBO شمان هەیە Fear of Missing Opportunity ئەم حاڵەتە وا لە تاکە کات کە بەردەوام یانی حاڵەتێکە کە بەردەوام ئەم تاکە مۆبایل بەکار بهێنێت تووشی ترسێکی ئیجباریە کات ترس و دڵەڕاوکێیەک کە بەردەوام لەسەر مۆبایل بمێنێتەوە کاتێک ئەم تاکە لەسەر مۆبایل نامێنێتەوە وا هەستەکات گۆڕانکاری گەورە بەڕێوەیە ئەم لێی بێبەشە بێت وا هەستەکات دەرفەتی سەرکەوتن لە دەست ئەیات وا هەستەکات کە هاوڕێ و خزم و کەس و کارەکانی کە ئێستا چوون بۆ شوێنێک خۆشیە گوزەرێنن بەڵام ئەم ئاگای لێ نییە ئەم چەمکە لەوانەیە بۆ مووچە خۆی. هاتبێ ئەم نەیزانیبێ. بەڵێ پێچە مووچە هاتبێت ئەم نەیزانیبێت یاخود کەسێکی گرنگ پەیوەندی پێوە کردبێت ئەم لەسەر هێڵ نەبووبێت لە کاتێکا ئەمە تەنها مەسەلەن خەیاڵێکە ئەم کەسانە تووشی ئەبن و هیچ پەیوەندی لەگەڵ واقیعا نییە ئەم چەمکە بۆ خۆی لە هینی کۆمەڵایەتیەوە سەرچاوەی گرتووە سەرتا بۆ بۆنە کۆمەڵایەتەکان بەکار هاتووە کاتێک کەسێک بانگ کراوە بۆ ئاهەنگێکی کۆمەڵایەتی هاوڕێ و خزم و دۆستەکانی ڕۆشتوون یاخود کۆمەڵێک کەسی ناودار ڕۆشتوون ئەو لێی بێ بەش بووە یاخود نەچووە یاخود نەویستووە بچێت یاخود بۆی نەگونجاوە بانگ نەکراوە بۆیە ئەم ترسەی لا دروست بووە بۆیە ئیتر وردە وردە ئەم چەمکە هاتووەتە ناو سۆشیال میدیا و بەکارهێنانی موبایل ئەم کەسانی کە موبایل بەکارێنن بەردەوام ژیانی خۆیان بەراورد دەکەن بە ژیانی خەڵکانی دیکە بە تایبەتی سۆشیال میدیا ئەم بەراوردکردنە وایان لێکات کە ئەبینن ئەوان خۆشببختن ئەمانیش بۆ خۆیان وا هەستەکە ینی ئەیانەوێت خۆیان وا پیشان بدەن کە خۆشببختن ئەمەش شتێکی لەکەوێتەوە کە پێڵێن fake happiness خۆشببختی ساختە کەم جۆرە خۆشببختیە زیاتر لە سۆشیال میدیا دەرەکەوێت کەسێک ئەڵێ من ساتێکی زۆر خۆشم لەگەڵ هاوڕێکانما بەسەر برد ئاوهام کرد و ئاوهام کرد بەڵام لە ڕاستیدا وا نییە بۆ خۆی ئەم نمە ئەم جۆرە نمایشە لە ڕوو دەریونیەوە کەم و کورتیە و بە پێی کۆمەڵێک توێژینەوە ئەبێتە هۆی دروستکردنی سترێس و فشار لەسەر تاک و ئەبێتە هۆی کەمبوونەوەی بڕوا بەخۆبوون. باشە ئێستا کاتە ڕەوەند باسی تا ڕادەیەک هۆکارەکانت کرد کاک وەرزەر پێمان بڵێ چۆن خۆمان ڕزگار کەین ئەگەر ئالوودە بووین؟ زۆر باشە وەک وتمان زانینی هۆکارەکان بۆ خۆی چارەسەرەکانمان بۆ دەستنیشان ئەکات یەکێکی تر لە ڕێگە چارەسەرەکان ئەوەیە کە ئێمە ئەو کاتانە بەکار ئەو کاتانە دیاری بکەین کە سۆشیال میدیای تیادا بەکارێنین یاخود موبایلەکەمانی تیادا بەکار ئەهێنین کاتێکی دیاریکراو وە کۆمەڵێک کاتیش دیاری بکەین کە بە هیچ شێوەیەک نابێت لەو کاتانەیە موبایلەکانمان بەکار بێنین بۆ نە لە ناو کۆڕ و کۆبوونەوەیە کاتێک ئێمە لە ناو هاوڕێکانی خۆمان دانیشتین یاخود کاتێک کەسێک قسە بۆ ئێمە ئەکا ئێمە بەردەوام چێکی موبایلەکەمان نەکەینەوە لە کاتی شۆفێری کردن لە کاتێک کە کۆبووینەتەوە لەسەر بابەتێکی جددی قسە ئەکەین ئەو کاتانە دیاری بکەین کە نابێ بە هیچ شێوەیەک موبایل بەکار بێنین ڕێگە چارەسەرێکی تر ئەوەیە کە ئێمە کۆمەڵێک چالاکی تر بدۆزینەوە ئەنجامی بدەین بەدەر لە سۆشیال میدیا وەکو بەشداریکردن لە کۆڕ لە خولەکان، خولەکانی پەرەپێدان و وەرزشکردن کە وەرزشکردن بە گوێرەی چەندین توێژینەوە بێتە هۆی ئارامی دەروونی و مرۆڤ لەو سترێس و لەو بێزاری و بێتاقەتی و بێمانایی ژیان ڕزگارەکات. یەک خاڵی کە زۆر گرنگە گرنگە ئەو کەسانە تێبگەن کە بەردەوام موبایل بەکارهێنن ئەو نمایشەی خەڵکی بە شێوەیەکی گشتی لە لە سۆشیال میدیای کە نمایشێکی ڕاستەقینە نییە. باوەڕی پێ نەکەن. بەڵێ باوەڕی پێ نەکەن لەبەرئەوەی ئێمە هیچ کامان و هیچ کەسێکی کەش ئامادە نییە کە لەحزەکانی ساتەکانی ئاسایی خۆی لە سۆشیال میدیا پۆست بکات من کاتێک دەنگە دەنگێکمە بێت لەگەڵ هاوڕێکەم ئامادەی نیم لە سۆشیال میدیا پۆستی بکەم کاتێک فشاری کارم بۆ دروستە بێت لە سۆشیال میدیا پۆستی ناکەم واتە ئەو وێنانەی ئەو ساتانەی کە پۆست دەکرێن لە سۆشیال میدیا تەنها کۆمەڵێک ساتی درەوشاوەی ناو ژیانی تاکێکن لەوانەیە ڕەنگە نواندنی بۆ بکرێت بۆ بەڵێ. بۆ بە دەستهێنانی بۆ ئەو کاتی کە ئەو ڤیدیۆی تیا ئەکرێت و بڵاوەکرێتەوە. بەڵێ بە دڵنیایەوە یانی ڕەنگە ئەم ساتانە ئەی ئەگەر ڕاستی نەبێ ڕاستەقینەش بن بەڵێ. ئەکرێ ڕاستی نەبن. ئەگەر ڕاستەقینەش بن لەوانەیە جارێک بێت لە مانگێک یاخود لە ساڵێک. یەک ڕۆمان هەیە ڕۆمانێکی فارسیە پشتی دەرهایە بەستە لە پشت دەرگا داخراوەکانەوە ئەم ڕۆمانە بۆ خۆی ئینگلیزیە نووسەرێکی ئەمریکی نووسیەتی باس لەوە کات کە کچ و کوڕێک یەکتر ئەناسن دواتر زەواجەکەن کە زەواجەکەن هەموو خەڵکی چواردەوریان سەریان سوڕەمێنێت ئەم پیاوە بۆچی ئەوەنە گرنگی بەم ژنە ئەدات ئەم ژنە بێت چەنێ ژنێکی خۆشبەخت بێت ئەم پەیوەندیەمان بۆچی ئەوەنە بەهێزە یعنی لە ڕووکەشا بەم شێوەیە دەرەکەوێت کە خۆشبەختن زۆر زۆر پەیوەندیان بتەوە و ئەمانە بەڵام لە ناوەڕۆکا وانیە بەردەوام شەڕ و ململانیە و لێدان و لێدانکاری لە بەینیانا ڕوەدات قسەی ناشرین شەڕە جنێو ئەم شتانە ڕویات لە کۆتاییا وای لێت ئافرەتەکە دەرمانەکاتە ناو خواردنەوەیەکەوە بۆ هاوسەرەکەی و ئەیکوژێت ئەم کەسەی کە ئەوەنە خۆشبەخت دەرەکەوت لە بەرچاوی خەڵکی لە دواترا دەستی چووە خوێنی هاوسەرەکەیەوە یانی ئەمە ئەتوانین بڵێین تا ڕادەیەکی زۆر واقعی ئەمڕۆی سۆشیال میدیایە ئەمڕۆ دوو کەسە بینیت ئەو هەموو نمایشە ئەکەن بەڵام سەیرەکەی لە ژیانی واقعی خۆیانە ئەوە نییە بۆیە ئەگەر تاک لەمە تێبگات کە لەوانەیە ئەمەش جۆرێک بێت لە چارەسەر بۆ ئەوەی پەنا نەباتە بەر بەکارهێنانی موبایلەکەی چارەسەرێکی دیکە بە بڕوای من وە نەک تەنها چارەسەرە بۆ بەکارهێنانی موبایل چارەسەرە بۆ زۆربەی گرفتە دەروونیەکان چاکەکردن و هاوکاریکردنی خەڵکانی دیکەیە. بە گوێرەی ئەو کۆمەڵە توێژینەوەی کە پسپۆڕانی دەروونزانی ئەرێنی ئەنجامیان داوە، دەرکەوتووە کە چاکەکردن وا لە تاک ئەکات ئەم تاکە تاکێکی قبوڵکراو بێت، کەواتە ئەو کەسەی مۆبایل بەکارئەهێنێ لە گۆشەگیریەکەی دووری ئەخاتەوە. پسپۆڕێک هەیە کە دکتۆرە کەسێکی ڕووسیە دکتۆراکەی ناوی ناوێکی دوور و درێژی هەیە سۆنیا لیۆبۆمێرسکی دکتۆراکەی لەسەر happiness هێناوە باسی ئەو کات کە چاکەکردن چەندێک کاریگەری لەسەر تاک هەیە. بەس من باسی دوو چاکە یەکەم یەکەم ئەبێت ئەوەی کە ئەوەی کە ئەو تاکە لە نێوان کۆمەڵگە زۆر قوبڵکراو بێت بەم تاکانێک کە ناچارن موبایل بەکاربێن بە بۆنەی گۆشەگیریەوە بە بۆنەی چاکەکردنەوە ڕزگاریان نەبێت لەو بابەتە دووەمیان ئەبێتە هۆی ڕزگارکردنیان لەو خەم و لەو خەفەت و لەو ترسەی کە بە بۆنەی سۆشیال میدیاوە بۆیان دروست بووە. ئەمە ئەکرێت بڵێین کۆمەڵێک ڕێگە چارەسەرن بۆ. بەڵێ مامۆستا ئەکرێت بڵێین ئێستا ئێمە بەردەوام چاومان لەسەر مناڵەکانمانە بەردەوام ئەڵێین مناڵەکانمان مۆبایل زۆر بەکارئەهێنن بەڵام ئەکرێت سێریکی خودی خۆمان یان گەورەکانی دەوروبەرمان بکەین و خۆمان بە هۆکار بزانین کە ئەو مناڵە ئەوەنە حەزی لە مۆبایلە؟ خۆی پێم خۆش بووە لە دەرئەنجامە خراپەکانا باس بکەم یانی چ دەرئەنجامێکی خراپی هەبێ موبایل لەسەر لەسەر ئێمە بۆچی ئێمە بە کۆمەڵێک کەس ئەڵێن موبایل بەکار مەیەنە زیاد لە پێویست ئەخ یەکێک لە دەرئەنجامە خراپەکانی بەکارهێنانی موبایل بەڵێ ئەوەیە کە منداڵ بە تایبەتی منداڵ فێری کۆمەڵێک ڕەفتاری شەڕانگێزی ئەبێت یاخود کۆمەڵێک خوی خراپ جنێو فرۆشتن ئەمە لە ڕێگەی چیەوە تووشە بێت ئێمە زانایەکمان هەیە باس لەوە کات کە مرۆڤ لە ڕێگەی لاساییکردنەوە فێری هەموو شتێک ئەبێت بۆیە کاتێک منداڵ ئەبینێت دایک و باوکی موبایل بەکارەهێنن بەردەوام خەریکی بەکارهێنانی موبایلن، ئەویش لە ڕێگەی لاسایی کردنەوەوە حەز بە حەز بە دووبارەکردنەوەی ئەو حاڵەتە ئەکات. بە تایبەتی ئەوەی کە مەسەلەن کە موبایل ئەگرێ بە دەستیەوە کۆمەڵێک شتە بینێت یانی یاخود لە ڕێگەی ئەو موبایلەوە هەندێک چالاکی ئەبینێت کە حەزی مناڵ بۆی ئەجوڵێت واتە ئەنجامێکی خراپی نییە ڕاستەوخۆ بۆ سەری حەزەکات ئەو چالاکیانە دووبارە بکاتەوە. بەڵێ سوپاس مامۆستا وەرزێر لەتیف پسپۆڕی پەروەردەیی زۆر خۆشحاڵ بووین کە ئەمڕۆ ئامادە بووی لەگەڵمان بە هیواین سوود بینین بۆ بینەرەکانمان بەو تەوەرەی بەڕێزت ئاماژەت پێکرد.